بسم الله الرحمن الرحيم. استعدادات الفريق جيدة، احنا صارنا 40 وحدة تدريبية تقريبا، يعني خصوصا لاعبين شباب اغلب اعمارهم ما تتجاوز ال 20 19 سنة. هذا اللاعب يحتاج له وقت، يحتاج له مباريات كثيرة. ما لعبنا، ما طلعنا معسكرات لان ضيق الوقت والظروف اللي مر بها النادي والفريق. الدوري العراقي كان له اهتمام اكثر بسبب الظروف اللي يعني تبديل مدرب وما مدرب الفريق الاول. احنا راضين على مستوى اللاعبين على هاي اعمارهم بهذا العمر، وينطي مستوى جيد بالمباريات الودية، يعني عنده مستقبل اكثر. الاعتماد على اللاعبين الموهوبين، عندنا اربع خمس لاعبين خبره راح يشيلونه ويساعدونه. اي مباراة اولى مثل ما تقول مباراة صعبة، لان مباراة اول مباراة رسمية للاعبين تختلف عن المباريات الودية. راح الفريق ان شاء الله يقدم مستوى جيد. انا ان شاء الله يعني مقتنع انه بملعبنا لازم ناخذ، خصوصا بملعبك لازم تاخذ ثلاث نقاط، والبداية بثلاث نقاط تصير بداية قوية للمستقبل ان شاء الله. بەدڵنیاییەوە تۆ هەموو یاریگەیت ئەگەر بتەوێت کێبەرکێ لەسەر نازناوەکە پێویستە یاری بەریتەوە، بەڵام یانەی هەولێر هەمیشە یانەیەکی گەورەیە بە بوونی یاریزانی لاو، ئەوەی کە ئێمە بیستین یاری تیپێکی لاوە، بەڵام هەمیشە یانەی هەولێر ناوێکی گەورەیە، حساباتی تایبەتی خۆی لەگەڵا کرێت. بەڵێ بەدڵنیاییەوە ئێمە ینی خۆمان بۆ یاریەکە ئامادە کردو بۆ ئەوەی سێ خاڵ یاریەکە بەدەست بێنین، بەڵام ئەو گۆڕانکاریانە و ئەو باردۆخی لەناو یاریەکە دروستە بێ هێشتا پێشبینی نەکراوە، بەڵام هەوڵمان ناوە ئیش لەسەر ئەو بکەین کە بتوانین یاریەکە لە ساڵحی خۆمان بە کۆتایی بێنین ئینشاءاللە.